کەمەرەژن لەو جەنگە لەبەر ئەو گوڵە دۆزی من بێ کەمەرەژن لەو جەنگە لەبەر ئەو گوڵە دۆزی من بێ کوردەژن لەو جەنگە. جەنگە بە کڵاشی ڕووسی کامیر. ئافەرین ئارۆ بۆ زاوا. گیان قیاسی گەورە. کراز ڕەشی کاری تارە کەمەرەژن لەو جەنگە کراز ڕەشی کاری تارە کەمەرەژن لەو جەنگە عەشرە و مامکەن بەردە باران کەمەرەژن لەو جەنگە بۆ من ماوم وەکو جاران کەمەرەژن لەو جەنگە بۆ من ماوم وەکو جاران حاجی ژن لەو جەنگە. لەسەر ماهور بەن جەنگە ئەنگرێزانی. گیان قیاسی بزرگ وحید گیان مهدی خانی دووشاوە. ئارمین بۆ بۆ عوسمانی ئەسپەری بۆ عوسمان ئەسپەری بۆ عوسمان بۆ عوسمان بۆ عوسمان بۆ عوسمان هەزاران جار بۆ عوسمانی ئەسپەری دلێنی ڕامی بۆ عوسمانی ئەسپەری بۆ عوسمان زەیادی بۆ دەستگیرانەکەی بۆ دەستگیرانەکەی بۆ دەستگیرانەکەی بۆ مامۆستا یاسین مامۆستا ئەمیر بۆ خاتوونەکەی خۆی بۆ خاتوونەکەی ڕامین ڕامین ماڵیان بێ بۆ خاتوونەکەی خۆ. ناسی پێکەی گورگەکەی کرماشان. ئەڵڵا قیاسی. سڵاو سڵاو لە مامۆستا ئەمیر. هەتینێکم بێ فێڵ و فەن کەمەرەژن لەو جەنگە هەتینێکم بێ فێڵ و فەن کەمەرەژن لەو جەنگە حاجیانەکەم وەکوڵەیەخن کەمەرەژن لەو جەنگە هەتینێکم بێ زەرفەنە کەمەرەژن لەو جەنگە حاجیانەکەمەوە مەرحەبا حاجی ژن لەو جەنگە هەتینێکم بێ ماڵ و حەڵە کەمەرەژن لەو جەنگە وەبەرتیلیش نام وەنەمەڵە کەمەرەژن لەو جەنگە وەبەرتیلیش نام وەنەمەڵە حاجی ژن لەو جەنگە. سالاری پەیوەند چاوانی یەشە بۆیان ئەوەیە ماهور بەند. خاسی پێگەی مامۆستا ئەمیر. ئارمین بۆزاوا ئارمین بۆزاوا ئارمین بۆزاوا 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 ئارمین بۆزاوا ئارمین بۆزاوا ئارمین بۆزاوا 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 ئارمین بۆ خۆشبەختی بۆ کوزاوا سۆران عەزیزیان بۆ مامۆستا یاسین مامۆستا ئەمیر بۆ پویا عەلیزادە خۆمان بۆ خۆت بۆ مامۆستا یاسین مامۆستا ئەمیر بۆ دەنگە خۆشەکەی مامۆستا یاسین دەست و پەنجە جوانەکەی مامۆستا ئەمیر پویا سەیادی بۆ بۆ میتر ڕەحمانی لە شۆپی بۆ تاقانەکەی بۆ بنەماڵەی سەیادی بژی زانای وەیسی. بۆ باقی وەیسی، بۆ هادی وەیسی، بۆ سەرجەم ڕەفیقەکانی، بۆ ئەبوبەکر، بۆ عەدنان، بۆ مسلێ، بۆ سەرجەم ڕەفیقەکانی ماڵیان بێ. دوای شاوازبان ئەم سنە بۆ ئێمە خاڵی کەن کاکە گیان، با ستای باندەکانمان حاڵی بووین. ڕامین عەزیزیان بۆ خۆمان، خۆمان بۆ ڕامین. داخ لە لەرزانە. دوی. حەسەن کوڕەکەی کا ئەمیر. سڵاو لە قیاسی گەورە. دماغ و باڵا و تۆ تۆ تۆ. چی دەکەی قیاسی؟ ساحل شیش کەرۆ ئەشەو. ئافەرین زاوا. بەڵێ کا ئارون گیان. ئەسەر شمشاڵەکەی قیاسی. سیروان گیان بۆ مامۆستا یاسین، مامۆستا ئەمیر، خۆمان بۆ سیروانی نازار. چاومانی. لە تەرەفی ساهان جەمینی بۆ بۆ کاکەستان، بۆ مامۆستا یاسینی پەتاحی، بۆ پویا عەلیزادە، بۆ مامۆستا ئەمیر، بۆ خاڵە میلاد، بۆ کاکە یاسین، بۆ کاکە سیروان، بۆ خاڵە ژن ناهیدی دەستی خۆش بێ. لە تەرەفی میم پایزە بۆ بکوزاوە، میم پایزە بۆ بکوزاوە، بۆ بکوزاوە، بۆ بکوزاوە ماڵیان بێژی. خۆم بۆ کاکە عوسمان یەزبەری، بۆ شەوان ڕەیسی، بۆ ڕەحمان ڕەمەزانی، بۆ ئارمین مرادی، بۆ ئارمین، بۆ ئارمین، بۆ ئارمین مرادی بە تایبەت، بۆ زۆی حوسەینی، بۆ ئیدریس محەممەدی، بۆ شاهۆی نادری کاکە عوسمان یەزبەری، بۆ مەعین ڕۆستەمی، بۆ دیاکۆی مستەفایی. بۆ ئاریان ڕەزایی، بۆ کاوەی خەیتونی بژی. لەلایەنی کاکە نامدار بۆ ئاروین گیان زاوا، بۆ خەزورەی لە تەرەفی زاوا بۆ خەزورەی زاوا بۆ خەزورەی ئاروین بۆ خەزورانی بژی. معین گیان ئاریان ڕەزایی بۆ کۆتاڵی ئافرەت، بۆ عوسمانی ئەسپەری، بۆ شاکر، بۆ جەکۆی مستەفایی، بۆ ئاریان ڕەزایی، بۆ تازە داماد، بۆ تازە داماد، بۆ تازە داماد معین بژی. لەلایەنی مینا سڵێمانی بۆ بۆ هاوسەری ژیانی بۆ بەهارە خانم، بۆ دادە کەژاڵ، بۆ بۆ ئامۆ شەفی، بۆ مدیریەتی غاری خولی قەڵا بە تایبەت بۆ ئاغای زارعی بژی. لەلایەنی پەیام گیان مرادی بۆ بۆ مهەنای عەزەمی، بۆ مهەنای عەزەمی، بۆ مهەنای عەزەمی، بۆ مهەنای عەزەمی، بۆ مهەنا خانم، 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 بۆ مهەنا خانم پەیامی مرادی بۆ مهەنا خانم ماڵیان بێ. پەیامی مرادی بۆ زاوا، بۆ ئاروین، بۆ ئاروین، پەیام بۆ ئاروین، پەیام بۆ ئاروین، پەیام بۆ ئاروین، پەیام بۆ ئاروین، بۆ ئاروین، بۆ ئاروین، بۆ ئاروین، پەیام بۆ ئاروین، پەیام بۆ ئاروین، ژێ. تایبەت بۆ مامۆی زاوا گیان، بۆ مامۆی زاوا، بۆ مامۆی زاوا، بۆ ئارەش و بۆ تەحسین، بۆ ئاراس و بۆ تەحسین لە تەرەفی باوکیان، بۆ ئاراس و بۆ تەحسین لە تەرەفی باوکیان بژی. معین خدا مرادی بۆ بۆ ئاروین ئەحمەدی، بۆ باوکی، بۆ خەزورەی، بۆ بوکەخان، بۆ ڕەفیقەکانی، بۆ عوسمان ئەسپەری، بۆ کاوەی خەیتولی، بۆ سۆیب حسێنی، بۆ ئەدیب خدا مرادی، بۆ ئارمین، بۆ مەتین، بۆ ڕێبین، مامۆستا ئەمین تۆ لێبە، بۆ گەشین، بۆ تەحسین، بۆ تەواوی ئامۆزاکانی بژی. میوانەکان دەوری بووکەخان خاڵیکە ناو سەپا هەڵپەڕن، دەوری بووکەخان خاڵیکە ناوی سەپا هەڵپەڕن، تکایە عەزیزان ئەو وەسەتە خاڵیکەن. گیان سڵاو لە مامۆستا یاسین، مامۆستا ئەمیر، ئامری تەڵخانە، دیجەی وەحید شاڵمان، بۆ میلاد گیان و بۆ خانمی، بۆ سیروان گیان. دوی با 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 ئەوەیە ڕیز مەولامی قیاسی گەورە خۆشە حامد. عەدنان بۆ مامۆستا یاسین، عەدنان بۆ مامۆستا یاسین، عەدنان بۆ مامۆستا یاسین، بۆ پویا عەلیزادە، بۆ مامۆستا ئەمیر، بۆ مامۆستا ئەمیر، بۆ مامۆستا ئەمیر، بۆ پوریای عەتریەی تاج.